ساوتان لەبێ بەڕێزان. لە دەڤەری برادۆ شەڕ و پێکدادان لە نێوان پارتی کرێکارانی کوردستان و سوپای تورکیا ڕوویدا. بەپێی زانیاریەکانی پەیامنێری پەیامیش چەکدارانی پاکەکە لە ناوچەی چیادێڵ هێرشیان کردە سەربازانی تورکیا لە بەرامبەریشدا بۆ ماوەی چەند سەعاتێک. سوپای تورکیا و ناوچانەی تۆپباران کرد. ئەحسان شەلەبی بەڕێوەبەری ناحەی سیدەکان بە پەیامی ڕاگەیاند بەیانی ئەمڕۆ چەکدارانی پاکەکە لە چیادێڵ لە دەڤەری برادۆس هێرشیان کردە سەر سوپای تورکیا و بەهۆیشەوە شەڕ و پێکدادان لە نێوان هەردوو لا ڕوویدا و تورکیا ناوچەکەی تۆپباران کردووە. چەلەبی ڕاشی گەیاندووە. دوانی ڕۆی ئەمڕۆ جارێکی تر سوپای تورکیا ناوچەکەی تۆپباران کردەوە و ئەوەش ترس و دڵەڕاوکەی لای دانیشتوانی ناوچەکە دروست کردووە. بەپێی زانیاریەکانی پەیامنێری پەیام پاکەکە لە 4 لاوە هێرشەکەی بۆ سەر سوپای تورکیا ئەنجام داوە و سوپاش بەرزایەکانی چیادێڵ و خەلیفان و لێلکان و گەلی ڕەشی بەردومان کردووە.